ولاتیانی لێ دەکەوێتەوە و بەڕێوەبەرایەتیاوی کەرکووکیش وەکاری کێشەکە بۆ زۆری ژماری ئاوەرەکان و بەرزبوونی پلەی گەرما لەلایەک و دابینەکردنی کارەبای پێویست دەگەڕێنێتەوە. لە بەرامبەردا بەڕێوەبەرایەتی دابەشکردنی کارەباش ڕەتی دەکاتەوە کە کارەبای پێویستیان دابین نەکردبێ، بەڵکو با پێچەوانەوە هەموو هاوکارێکی وێستگەکانی دابەشکردنی ئاوێن کردووە. ماوەیەکە کەمی ئاوی خواردنەوە بۆتە کێشە و گرفتی سەرەکی هاوڵاتیان و نیگەرانی کردوون. بەڕێوەبەرایەتی ئاوی کەرکووکیش کەمبوونەوەی ئاوی شارەکە بۆ چەند هۆکارێک دەگەڕێنێتەوە، وەکو زۆری ژمارەی ئاوارەکان و بەرزبوونەوەی پلەی گەرما و بەفیڕۆدانی ئاو لەلایەن هاوڵاتیانەوە. هاوکات باز لەوەش دەکەن کێشە سەرەکیەکەیان بەڕێوەبەرایەتی سەرچاوە ئاویەکان و بەڕێوەبەرایەتی دابەشکردنی کارەبایە کە وەکو پێویست کارەبا دابین ناکرێت بۆ وێستگەکانی ئاوی کەرکووک. دابەزینی مەنسوبی ئاو لە مەشروع ئەوەش ئاوی کەرکووک حسەی هەیە لە دایرەی ڕێی کەرکووک ئەمانداتێ، ئەو مەنسوبە دابەزی و ئاوەکە ئەبێ خۆی 5 مزەخە ئیشکە، ئێستا 2 مزەخە ئیشەکە مەنسوب ئاو دابەزیوە. کەمبوونی کارەبا لە قەناتەکە، ئەوان بە مزەخەی زەخمیان هەیە ئاوەکە تەحویلەکەن بۆ قەنات، ئەو مزەخانە بۆ مەلیدە ئیش ناکە. کارەباکەش ئەڵێ ئینە حسەی خۆتەزانین لە بەغاوە، این حسەی کەرکووک کەم کراوە، بۆیە تاثیر بۆ هەمووی سەبەبی بڵێن دەدی کارەباکەیە. داواکارم لە خەڵک تۆزێ مەقێت ئاوەکە بن دەست بە ئاو بگرن فیرۆ نەدەن، هەتا بگاتە بڵێن ئەوانی بڵێن کۆڵانەکان سەر شار عامەکە و ئاوەکە بگرن هەتا بگاتە ئاخر کۆڵانەکان. و لە بەرامبەریشدا بەڕێوەبەری دابەشکردنی کارەبای کەرکووکیش ڕەتی دەکاتەوە کە کارەبای پێویستیان بۆ وێستگەکانی ئاو دابین نەکردبێت، بەڵکو هەموو هاوکاریەکی بەڕێوەبەرایەتی ئاوی کەرکووک کراوە. في الحقيقة وضعية المنظومة الكهربائية لمحطات الماء هي 3 محطات رئيسية في كركوك. لراستي دا سي وزغي سركي من هيا بو دا بن كردني كاربا بو وزغكاني او اما وكو بروبرياتي دا باش كردني كاربا همو پشگيريچي بروبرياتي اوي كركوك دا كينو سوارت با كاربا وزغكاني اويش پيواندي نيا بو كاربايي دا دريد بهاولاتيان چشي كمي اويش هيس كات پيواندي نيا با بروبرياتي كمانوا سوارت با پسراني كارباش لو وزغانا لما ويدو روش رابردو دا تنها 5 قلق کاربا لە یەکێک لە وێستگەکانی ئاو براوە و توانیمانە بەزووترین کات چارەسەری بکەین. بەڕێوەبەری سەرچاوە ئاویەکانی کەرکووکیش زیادەڕەوی هەندێک لە جوتیاران بۆ سەر سەرچاوەکانی ئاو و بڕانی کارەبا لە وێستگەکان بۆ ماوەی 8 سەعات بە هۆکارێکی دیکەی کەمبوونەوەی ئاوزانی. جوتیارانی ئەو دەڤەرە دەرگای ئاوەکانیان کردبووە بە تەجاوز، و ئەوەش بووە هۆی ئەوەی کەوا خەلەلێک بکەوێتە کەمکردنی ئاوی کەرکووکەوە. ڕۆژی سێمی جەژنەش هەروەها لە بڕانی کارەبا لە سەعات 4 ئێوارەوە تاکو سەعاتی 11 شەو، ئەو فترەیەش کارەبا بڕابوو لە بین دایرەی کارەبا و مهندسی دایرەی کارەبا و مهندسەکانی بەڕێوەبەرایەتی سەرچاوەکانی ئاو، تاکو ئەو وزەیە گەڕایەوە تقریبا لە سەعات 4 بووە 11 شەوی خایان، ئەوەش بووە هۆی ئەوەی کەوا خەلەلێک دروست کرا لە کەمکردنەوەی ئاوی شاری کەرکووک. هەموو دایرەی کارەبا و دایرەی ئاوی کەرکووک زۆر زۆر هەماهەنگین لە بینەکە و چارەسەر کراوە. هەماهەنگی نێوان بەڕێوەبەرایەتیەکان بۆ چارەسەرکردنی کێشەی کەمی ئاو هەنگاوێکی ئیجابییە و پێویست دەکات بە پلانێکی تۆکمەوە کەموکوڕی هاوڵاتیان چارەسەر بکرێت. چۆلی جاسم، کەناڵی ئاسمانی کەرکووک.